لە یەکی یانزەوە ئیشەڵا دەست دەکەین بە بینینی نەخۆش لێرە وەکو ئیستیشاریەک، چۆن لە عەلی ناجی ڕۆژانە نەخۆشێکی زۆر ئەبینرێت دەمانە، ئیشەڵا لێرەش بە هیواین بتوانین خزمەتی هاوڵاتیانی خۆمان بکەین. باشە ئەم بڕیارەتان لە بەرئەنجامی چیەوە دەرکرد؟ وەڵاهی ئەم بڕیارە یەک دوو مانگە بەڕێوەبەری گشتی دکتۆر سەباح ئەم بڕیاری دەرکردووە ئەمانە، ئیتر ئەو وەختە ئێمە حازر نەبووین، ئێستا شوێنەکە حازرە و ئیشەڵا دەست دەکەین بە ئیش. کەسێک کە تەنگە نەفەس بێ، کەسێک کە بزانێ ئەعرازەکانی تایە، بێتە لای ئێوە دکتۆر ئەیبینێ، دکتۆری پسپۆر؟ بەڵێ لە پێشا دکتۆر ئەیبینێ ئینجا دوای قەراری ئەو هینەکانە یات فەحسەکانی. باشە ئەی لەسەر ڕەوشی تەندروستی نەخۆشانی کۆرۆنا و نەخۆشخانەکەی ئێوە قسەمان بۆ بکە، چەند بێدتان هەیە کە ئێمە زانین لە 40 و ئەوانە کەمتر نییە، هەمووی پڕە نە پڕ نییە، ئەی لەسەر ئۆکسجین، لەسەر دۆخی تەندروستیان و تووشبووان؟ وەڵای زۆر بە داخەوە کە ئێستا دۆخەکە یانی ڕۆژ بە ڕۆژ ڕوو لە هەڵکشانە. ناو نەخۆشخانە چی تەختی قەرێڵەکانمان هەیە مەسەلەن نەخۆشانە هەمووی نەخۆشی لەسەرە، هەمووشیان باری تەندروستیان ناجێگیرە، full ئۆکسجینیان لەسەرە. مەسەلەن ئێمە داواکارین لە وەزارەتی تەندروستی کە مەعمەلێکی ئۆکسجینمان بۆ دانێن، بە حەقەت ڕۆژانە ئێمە هەر بێجگە لە مەرکەزیەکە هەر بە هینیش بە لۆریش بە بتڵ ڕاکێشین، ڕۆژانە نزیکەی هەسە چەند نەخۆشمان هەیە لەسەر مەرکەزی ئەوەنەشمان هەیە لەسەر بتڵ. سە ئەرکێکی زۆرمان لەسەرە، load ێکی زۆرمان لەسەرە، چونکە نەخۆشی وایە لە سەعاتێکا دوو سێ بتڵ سەرفەکا. کەواتە ئێوە لە ڕۆژێکا چەند لیتر ئۆکسجین، ئەگەر بە لیتر بێ، ئەگەر بە مەتر بێ، ئەگەر بە بتڵ بێ، چەند سەرف ئەکەن؟ بەخوا زۆر سەرفەکەین ڕۆژی وایە نزیکەی هەردووکی سەرف بکەین نزیکەی چێت 200 بەتڵ زیاتریش ڕۆژانە. باشە ئەگەر ئەو ئۆکسجینان لەسەر نەبێ حاڵیان چی لێیە؟ ئەو نەخۆشان لێرە هەمووی پێویستی بە ئۆکسجینە، هەمووی ئۆکسجینی دابەزیوە نەخۆشەکان. مەسەلەن هیوای تیایە لەسەر مەرکەزی و لەسەر بتڵیشە، مەسەلەن هەردووکی بە دەم و بە لووت مەسەلەن ئۆکسجینمان بۆ داناون، یانی واش فریا ناکەین کە ئۆکسجینەکەی بەرز کەینەوە، ئەوانەی کە باری تەندروستیان ناجێگیرە.